بەڕزانە چینە لای تەوەری ئەمڕۆی بەرنامەکەمان لەماوەی ڕابردووادی دیمەن وەکو ماڵپەڕێکی کەلتوری دەست بەکار بوو وە لە ئێستاشدا یەکەم ئیڤێنتی خۆی بڵێن ئامادەکاری بۆەکە وە لە یەکەم ئیڤێنتی کەلتوریشدا ئامادەکاری ئەکات تایبەتە بێت بە شاعیری گەورەی کورد نالی لەژێر ناوی ڕۆژی نالیە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم تەوەرە میوانداری زۆر بەڕێزان لاوگ ئەبووبەکر ئەندامی ستابی ڕۆژی نالی وە لەگەڵ شوێنێ محەممەد سەرپەرشتیاری ڕۆژی نالی کە ئامادەن لە ستۆدیۆی کورسە مەگەزین تا لەو بارەوە گفتوگۆی زیاتر بکەن. زۆر بەخێر بێن، ئێوارەتان باش. ئەگەر پێشەوەی جارێک قسە باسە سەر ئیڤێنتەکە بکەین، باسێک لەسەر ماڵپەڕەکە بکەین. ئەم ماڵپەڕە بە ناوی دیدی من، ئەم ناوی لە چیوە هاتووە؟ ماوی چەندێک کە سەرقاڵن وە ستافەکەش لە چەند کەس پێکهاتن؟ بەڵێ جێن، سەرتا سواز بۆ ئێوارەتان باش. ماڵپەڕی کەلتوری دیدی من بۆ ماوەی چوار بۆ پێنج مانگە چێ لەلایەن کۆمەڵێک گەنج و خوێندکاری زانکۆوە دامەزراوە بەڕێوابرێ لە ڕێی راپۆرت کاری وەرگێڕان و بابەتی ڕەخنەی و چاوپێکەوتنەوە کار لە کای کەلتوراکات لە ستافیشی نۆکەسی پێکێت کە دابەژون بەسەر سێ ستافی تردا کایکە یەکەمیان ستافی سەرشێ پێکاتۆ لە سەرپەرشتیار و سەرنووسەر و بەڕێوەری نووسین هەروە ستافی وەرگێڕان و ستافی ڕۆژنامەوانی دیدی من ناوەکەی لاوانەیە تۆزێک ئەدەبیانە و شاعیرانە بێ دیدی من ناوەکەی خۆی بەخۆیەتی هەم لەکای کەلتورە بە شێوەیەکی گشتی کارەکات و هەم دیدی من ئەتوانێ بینەر و خوێنەر و سەردانکەری ماڵپەڕەکەش بە هەمان شێوە بتوانێت هاوکاری ئەمە بێت لە بڵاوکردنەوەی بابەتە ڕۆژنامەوانەکانە. ئەگەر بە کوی گشتی باسی ماڵپەڕەکە بکەم، ئەو جومگە و بوارانی کە لە کای کەلتورا گرنگی پێیە، ئەوانی ستەی جوانی پێوە پەیوەندی بە ستەیجەوە هەیە، شانۆ، سەما، سینەما، کتێبوانی کە پەیوەندی بە بواری چاپەمەنیەوە هەیە، هەروەها ئارت و دیزین، تەلارسازی، فۆتۆگرافی، شێوەکاری، نەخشەسازی. لەم کایانەیە لە ڕێگەی راپۆرتی ڕخنەیی بێ چاوپێکەوتن بەکاری وەرگێڕان بێ کار لەسەرم جوگانەکە و تاکو ئێستا ئێمە کارمان لە شێوەی ڕۆژنامەوانی و کای کەلتور وێبسایت تا کردو، بەڵام وەکو بەرنامەکەی ئەم ڕۆژە سەر ئێوەیە یەکەم چالاکی کەلتوری مەیدانی ئێمە ئیڤێنتەکە بێ سەبارەت بە شاعیری گەوری کورد نالی. ئەم ئیڤێنتە لەسەر شاعیری گەورەی کورد نالیە، لەلای ئێوە چێ بڕیاردەرە لەسەرەوەی کە ئەم بابەتی دەستنیشان کرد بۆ یەکەمین ئیڤێنت؟ ڕاستی ئێمە ئەم ستافەکان پێکەوە گفتوگۆکەینەوە بڕیارە دەین بۆ دانانی پلانەکان و ئەنجامدانیان. ئێمە ڕۆژێک هەیەکە بە لە ناو ئەکادیمیستان و لە ناو خەڵکی شابە ڕۆژی بنیاددان و دامەزران و شاری سلێمانی داهەنرێ کە چواردە یانزەیە. ئێمە هەوڵماندا ئەو ڕۆژە بقۆزینەوە بۆی شێک لە فیگەرە گرنگەکانی شاری سلێمانی کە شاعری گەوری کورد نالیە. ویستمان لەم ڕۆژەیە ئەم ڕۆژە بقۆزینەوە بۆ بە شێوەیەشی تر یادی سلێمانی بکەینەوە، دووربێ لەو شێوە تەقلیدەی کە هەبووە. نالیمان هەڵبژارد و کوتمێک وکو فیگەرێکی ئەم شارەوە ئەو ڕۆژەمان ئیستیقلال کرد. هەڵبژاردنەکە تەنها بەر بە منای ئەو بۆکە نالی کەسایەتێکی گەوری کوردەوە بۆ جۆری کە پێویستە کاری لەسەر نەکراوە. ئێمە ویستمان وکو یەکەمین ماڵپەڕی کەلتوری وەکو یەکەمین لایەنێکە سەربەخۆیانە لە کەلتورە کار بکە و بابەتیانە کار بکە کاریشی لەم جۆرە بکەین. خاتوو شێنێ بەڕێزی وەکو سەرپەرشتیاری ڕۆژی نالی، چۆن کارەکان بەڕێوە چێت؟ چی ئامادەیە بۆ ئەوەی کەس بێنێ چواردە یانزا کە ڕۆژی یادی شاری سلێمانی، یادی بنیانداری شاری سلێمانی و لەگەڵەوەش شاعری گەوری کورد نالی تان دەستنیشان کردووە، چۆن کارەکان بەڕێوە چێت؟ چۆن ئەم بڵێن دوویادە ئەبەستنەوە بەیەکەوە؟ ئێمە نالیمان هەڵبژاردووە بۆ یادکردنەوەی سلێمانی، بەڵام لە ڕێگەی یادکردنەوەی فیگەرێکی گرنگی شاری سلێمانیەوە. فۆکسی ئێمە لەسەر نالیە لەبەر ئەوەی بە گرنگترین کەسایەتی مانزانی لە سلێمانیە. نالی بنچینەی زمانی سلێمانیە، بنچینەی زمانی ئەم ناوچەیە بە گشتی و هەروەها بنچینەی کەلتوری ئێرەیە. بۆیە لە ڕێگەی یادکردنەوەی نالیەوە ئێمە ئەتوانین بە جوانترین شێوە یادی سلێمانی بکەینەوە. بۆ ئیڤێنتەکەی بەیانی سبینە، ئەو کەسانی سەرەتا بەهۆی پانێڵێکەوە بە پانێڵێک دەست پێکەین، ئەمان لێرەشدا لەم پانێڵە چەند پیپەرێکی گرنگ لەسەر بۆ توێژینەوە یان ڕخنە لەسەر نالی ئەکرێت. لەم پانێڵەدا ڕێبوار سیوێلی بەشدارە و هەروەها دکتۆر دڵشاد علیش بەشدارە بە دوو پیپەری زۆر گرنگ لەسەر نالی. بشرا کەسنەزانی مامۆستای زانکۆی سلێمانی بەشی کوردیش بەڕێوەبەری ئەم پانێڵە ئەبێت. دواتر ئێمە بڕێکێکی بچووک ئەدەین بە ئامادەبووان، پاشان بە شعر و گۆرانی و میوزیک و خوێندنەوەی شارەکانی نالی بە کوردی و بە ئینگلیزیش دەست پێ ئەکەینەوە و
تاوکو ایفنت که حتی بتوانی کلتوری و اما بابتی که زور گرنگه چون که لبابتی ورگرانی ادبیاتا بتایبتی براسی من که سرطاوت یعن شارکانی نالی کراوت زمان انگلیزی یعنی زور بلام و سیر بود چون که ورگرانی بابتی ادبیات بگشتی و بتایبتی شعر علی نگر هاتو شعر لزمانه که بزمانه که تر بلین ترجمه کرد همان هست همان بلین شوازی خوی نایت و بلکو به هنک شوازی تریتیاب کاره و بلین ورگرانی شعرکانی نالیش بگشتی خوی اوا ترسی که تر و قرصایی که تری هیا که ام شعرانی ورگراوه دسر زمانی کردی و لسر چه بنامایگ ورگراوه؟ بله سرتا دست بکردنی ام ورگرانی ام شعرانو بعام کلاسیک و بتایبت نالی لگل ما مستایی که خوم لزنکوی امریکی بو ماری لابروس ماری لابروس لبه ماوی 6 ساله با کردستانی تو هاتو چو اکاو چند ساله کش لزنکوی امریکی سلمانی درسی و توتا و تاو تکالی کلتوری ایره افرتی که چالاک و خوشی شاعره دستی کرد سرتا لطلبکانی اوه که گوی بیستی شعری کلاسیک بو زور بله و جان بو بلام دواتر ایم گروپ یک من پک هنه تاو که دستگیم با ورگرانی شعرکان ورگرانکان به چند مرحله یکی زور اروه اوه نبی یک سر ور بگر رر تسر زمانی کردی چکه بجدی شعری کلاسیکی قرص و پیوستی به مرحله زورانی و ایم ماوی یکی زور زوریش خری کرد تقریبی اتوان بلام دو سال خری که ورگرانی شعری کلاسیکی و هر وقت همانی که توابش دو کس لسته فی لو گروپی که ورگرانی شعر کلاسیک کن یک مانگچون با آمریکا و لگال ماریا به برداوم خریکی ورگران بین ورگران کان سرتا با وش وریان اگرین پشتر دوی او مفهومی شعر کان ورگرین دوی او ورگرین سر زمان کو چند جاری کش بیا اچینوا و هر وقت هر کتابی که گرنگ هر توجینوی که گرنگ لسر هر کامیک لشاعر کلاسیک کام به کام دستی دینه ای خوانی نو و بو ابرون اکینو زور بیجار بشه کی گرینگی کتاب کش بر اگیارین بوی حتی اکو بتوانه لورگران کانا باشتن شو بکنه. استاد لش قناعی که او پروژه. استاد ام پروژه بابلین شخص زمان تاو کردو جمعی کی زوری شخص زمان لشعر کانی شخص زمان ورگراوا سرتا به شخص زمان دستی پیکر دوی او برای من داشت شعر کانی تری کلاسیکش بیم برون کردن وی زمانی شخص زمان و برون کردن وی او سردمی که شخص زمان تی شعری آنوسی و برون کردن وی اوی که آیا تایی لکی کردو یا خود کی کردو با ما مصای خوی لورگران لنوسی نشعر نالی سالم محوی به خود کاملا کیزور لمانه من کردو مولوی بوده هاتو قانع بوده هاتو بلام اما استشهر خریکین و هر برداومین بس اتوان بلام گشتونه تا قناقی که باشو جمعه کیزور من تاکر خاطر شانیم لسر او پرسیاره لسر لو بابت دوباره جایی کتر پرسیاره کتر آراسته تو بکموا که او شعرانی به تابتی با نمونه شعر گورکانی کرد که اکرین زمانی انگلیزی کسی که بسپور هیلم بواره که یارمتی در بیا خود او خاتماری که بست کرد او خوی تنها و شو شد در جمعه نکو او خوطانو که خند کارک بلین کاری لسر کنو کسی بسپوری تر هیه که بلین دست بات ام کارو لگل ایوه با نمونه پال پشت بیت و با اوی که هیچ حال ایک نکن چون که براسی او شعر کنانه هند یک گوشه هی که هند یک جار هی با نمونه ابی چند جار اکتو بخونی تو اینجا تنانه دل بزمانه کردی که تو اتوانی بطاعتی لی حالی بید چون ما کرد سر زمانه کی تر سر راستا سر تا بو والام دانوی اپرسر حزکم به قصه ماری دست بکم که آلت ورگرانی شعر همو کاد بو اونیه که بزبط شعر که چون تو قد نتوانی به همان جوانی و بری بگیری تنها اتوید جیانی شعرک زیادر ببگید تنها که تو اگر تسر زمانی کتر اتوید تمنی که زیادر بم شعر بدی بم شاعر بدی و با خلقی تری بگی و اما هل امریکا ایونتک من کرد بخونوی ترجمه کن بو چند کسک کلوی آماده بون هل مالکی ماری خویاتا کو کردانوی کسی بیانیانه ببینین بزانین لگل ام شعر نوی ام ستایل تازه لم زمانه جوازه و شعر به انگلیزی چونه براستی کردانه یکی زور باشیان ها بو و یکی لقصانی که این بود او بو که جیهان لم کلتورا بیه باش بو حتا کو استا بو والام دانوی پرسترکت زیادر اما بگو من چونه بولای کسی تر بگو من هر کسیک بونمونه که دست من کرد به شخ رزا اما چند جارک چونه تا کرکو چند جارک لگل بنامالی طالبانی اقسه من کرد و دانش چونه چونه بو مالکونه که شخ رزا تاوکو بتوانید لا شخ رزا تبگید چونه تا تکی شخ رزا سیری ذکرکان من کرد تاوکو بتوانید
لم هن روا تصوفاني شخص رزاتي بقين وهروها بولاي قرمترين كزلا كركوكا دكتور أمين شوان كاك أمين شوان برز برزان بصالة زياترة خريكي بحسن لسر شيخ رزا ولو أنا شال ده هتودا باشترين كتاب لسر شيخ رزا بلاك لنا إما بردوام أم كسانة ما بينيوا هر کاتی پیوست من بیارم تی بو به پیوندی من پیانو کرد و با وش بد با تعبیر بد با تگیشتن بد با هر شتک بد و به همان شو با شاعر کانی تیج هر شتک میشه. کج لواک بلین مال پریکل توری دیدی من لپیش بلین لسرتا پلان تنها بو با ایونتیشی عالم شو یا خودم بیروکیک بو عتنا. راستی اما دیدگاه و همان جو پلانش چطور گورتر معنی بود لوی که تنها لمال پرکا کرد بیاد و دیدیم من بالام سرتا به من باج ول ریکاری روزنامه آنی لکای کلتورا کار بکنیم و دیدیم من سرپی خسته و کتوم لسرتا لوب وارد جاجیانه کار ما کرد بگو من لپلان معنی هب و که ایفنتشی لمشی و سرپی بخن و لپلان معنی لب نرتا هر مالپاری کلتوری دیدی من جورتر بکنی لذت و اصلا نکره خرایوشی کلتوری جوری لیابد ولی من پی به پی روی نگاله استپ با استپ ایفنتش تا بد لذت ایفنت پلان با ایفنتو بوده حالا هیتری جوری کلتوری دارنیم تنها لپینا خدمت گیاندن بکای کلتوری بله بوم ایفنتا جگل لو کسانی که خوان ل مالپاری که آبون من اندامن یا خود کار کن کسی تر هاو کارت آنها لشون روی کو لوی کابس بینیم آماده کاری با او ایفنتا که تایبته بنالی هر شتکی و پیوستن بوده ل در ویتوانه خواتانه بوده. بله، سپانسر من هست. بله، چون سپانسرک من هست که لعنتی مادی بشه، لعنتی معنایی بشه، لعنت شکلیات کان بکل ل ایفنتا که اگرینگا بر دزبن ل روی دارایی و یارمتیان نوین. بله، مکو شت اداره کان که لزان کو امبیشی بر رواش ایفنتا تناسب فیدیم ل و آماده کاری بله. کارلوی کیانو کسانی که پیوسته کات سردانی مالپارکی اوب کنی خود بدی و کی ترابرسیار کم اگر هاتو کسی سردانی نو مالپارکی اوب کرد چه زنیاری کی دست اکید؟ خود بچه ما بسیج ابد سردانی مالپارکی برای استام کرد. بگمان نکولی لونیه که کلتور که ایشی زور گیرنگ لنه او که یعنی ترک لکومالگا بونی ها و تصور دنیا بینی و جهان بینی تاکه کن کمالگه کن دیاری کار کلتوری هر ولاتک و کل سر تاشا بس مکر کارکانی امال مال پارکه تاوی جنگ سر شکانی که کلتوره سینما شانو کتب آمده کردنی ملا فی تایبت با فیگر و ایکونه گرنگا کانی که کلتور لدنیا بگو من هر سردان کرک با امال پارا توانه حوال و زانیاری و بابتی زور تازه و سرنز را چش بخوینه تولی و معرفه و تصور و دنیا بینی خوی زیاده کرد که سرچاوکانی ایو تا چند لساسه درستن چون خوینر بتوانه بتوانه که تاعتی با با نمال پارک ایو بکرد با اگر هاتو بابتی که خوینده و بلین بطاعتی دلنیا بل لوی که ام بابتا سرچاوی که تواو اتوانه دلنیا بل تو لزانیاری کانی یکی گلا کار گرینگا کانی اما که توپ و لسر و گرینگی پینی کاری ورژی رانه و او سرچاوانی که لورژی رانه کانه بکاری بو هر یک لباب تکان به امله مال پارکه ده یعنی نو کلو سرچاو یو ور مانگر تو خنر و سردان کریم مال پارکه تو انب گره تو بو سرچاو کو جاریش که دنیا به تو لباب تک جهر باب تک بیت راپورت به حوالی روزانه بیت باب تی شرخنی بیت چاو پی کوتن بیت هشت کی تربه پیون بکای گله بله بون مونا اگر باز لا شانو کین کلن یوم مال پارکه یو ابونی هه بون مونا یو چون لس شانو ادوین ها بون مونا تکست یقینن ان ما یشیکن یاخد لی قولین ویلا شوازه لشوازه کانی شانو یا خود بمنا ترانینی خود تن با شانویشی نمایش کراو چونم بله یکی کلاب لانزور گرینگا کانی مال پارکا که اما کارمان لسر کردو ستیجا ایشیش لوانه شانویه با نمونه که زور حیوی لبردست ام هفته نمایشی شانوگری مارسات بو لشاری سلیمانی لحال روشن بیری اما ماوی هفته که ملفی که تایبت من با شانو یک کردو توا لمال پارکا مانا روشک بابتی شونه در باری او شانویا شیر کین اپلود کین چه بابتی رخ نیبه چه سرنجی بینه رک بکه شانو یکی بینی وا چه بابتی کی زنیاری زیاده بکه با بینه رک گرینگ بکه چه تشانو یکو شانو یکه ببینه ممشی وی کارمان لسر شانو کرد و لسر تای که کنی تشن بله خاطر شانو کو دواین پرسیار میاد کاتو شانه کمان به بلای ک سپنه کج میر شانو ولی که برای واچد ولی گلوشا پیزان خوش او کسانی ک بانگشتیم کنه تو انلا شش جوانه کورساتو بانگشتیو کسانو کن ک خودان اتانه
سبین ساعت دو لزانکوی امریکی لهولی کنفرانس ایونتا که دست پیکاتو با ماوی سه ساعت تا ساعت پنج بردوام ابد حتی که اما ناوکان من ورگرتو لبروی زانکوی امریکی و خوازیار پشتر ناوکانی لبردست ابد با هوی امانجی سکیورتی و اسایشی خوی همو او ناوانو او کسانی پیویست بید او حزیان کل بید حتی بین یا خو من دعوت من کل بیدن ناوکان یعن تو مال کراوا و بخیر هاتنی هر همو یعنی که اما دعوت من کرد دنیا خویان و استوانا بین بین ساعت دو لزن که امریکی ایشالله پیجوازی که باشین لیکنو به یوی کاری جوان تو کاری باشد دوباره و خیر بین کاغلا و گبو بکر انجامی استافی روژینالی و ارواشن محمد سرپرشتیاری روژینالی دوباره و خیر بین